لە شاری سلێمانی و لە سەنتەری ئەمینەوە سڵاو و میهرەبانی خوای گەورەتان لێبێ بینەرانی بەرنامەی پەروەردەی تایبەت خۆشحاڵم لە بەرنامەیەکی تر لەگەڵتاندا دەبم کە باس لە پڕۆگرامێکی تری جیهانی دەکەین بۆ منداڵانی ئۆتیزم ئەویش پڕۆگرامی تیچە ئەم پڕۆگرامە چییە و ناوەڕۆک و ئامانجەکانی دانانی ئەم پڕۆگرامە و مێژووی سەرهەڵدانی ئەم پڕۆگرامە لە جیهاندا لە کوێوە سەری هەڵداوە لەسەر دەستی چ زانایەک سەری هەڵداوە ئیمڕۆ باس دەکەین بۆ ئەم مەبەستە لەگەڵ مامۆستا ڕێبین عەبدوڵا کە بەڕێزیان سەرپەرشتیار و بەرنامەدانەرن لە سەنتەری ئەمین لەگەڵتاندا دەبین بفەرموون سڵاوی خوای گەورەتان لێبێ مامۆستا گیان. سڵاوت لێ بێ بەخێر بێن یاخوا. یاخوا سەلامەت بن سوپاس بۆی کە هەمیشە هاوکارمان بووی بۆ بەخشینی زانیاریەکانتان. سەلامەت بن سوپاستان ئەکەم لە یاخوا سەلامەت خزمەتانام بن یاخوا بەخێر بێن. مامۆستا گیان یاخوا سەلامەت بن ئەگەر باس لەوە بکەین پڕۆگرامی تیچ کە پڕۆگرامێکی جیهانیە چیە و ئامانج لە ئەم پڕۆگرامە چیە؟ باشە سەرتا بە ناوی خوای گەورە بێگومان هەموو پرۆگرامانەی کە لە جیهاندا ئەمڕۆ کاریان پێ دەکرێت بۆ دەستێوەردانی پێشوەختە بێت لەگەڵ مناڵانی خاوەن پێداویست تایبەت و لە ناویشیاندا ئۆتیزم پرۆگرامی تیچ یەکێکە لە پرۆگرامەکانی تر وەکو ڕێگا و شێواز و چارەسەر بەکاردەهێندرێت ئەم پرۆگرامە ئەوەی کە جیایەکاتەوە لە پرۆگرامەکانی تر ئەوەیە کەوا پشت بە سیستەمێکی ژینگەیی بینراو دەبینێت پرۆگرامی تیژ لە ساڵانی 1960 لەلایەن دکتۆر ئیریک شۆپلەرەوە لە ئەمریکا فۆرمەکەی بۆ داڕێژرا بە پشت بەستن بەوەی کە هەموو ئەو شتانەی لە دەوروبەری مناڵەکە هەن لەناو ژینگەیەکی بیندراوە بێت بۆی بتوانێت وەڵامی کۆمەڵێک شتی دەستکەی ئەو مناڵە وەکو ئەوەی کە چۆن چی کەی لە بەڕێوەبردنی ژیانی خۆیدا بۆ چارەسەری هەموو ئەو مناڵانەیە کەوا پێویستیان بە ڕاهێنان و شیاندن هەیە لەو بوارەدا. ئامانجی ئەم پڕۆگرامە تەبعەن بۆ وەک هەموو پڕۆگرامەکانی تر بۆ باشترکردنی ژیان و گوزەرانی مناڵانە. بەڵام ئەوەی کە جێگەی سەرنجە لەم پرۆگرامەدا سیستەمێکی مەتاتی هەیە واتە گشتگیرە و ئەتوانێ بۆ خۆت دەستکاری بکەی ئەتوانی لەگەڵ ئەو ژینگەی کە تۆ لێی بۆ نمونە ئەم پرۆگرامە لە ئەمریکا ئەم لەژێر ئەو فۆڕمە ناونراوە یەکەم جار بەڵام ژینگەی کوردستان لەگەڵ ئەمریکا زۆر جیاوازە ژینگەی وڵاتەکانی تر ئەتوانی لەگەڵ ژینگەی وڵاتەکەی خۆت و شوێنەکەی خۆتا بیگونجێنی و هەموو ئەو توێژینەوانەی دوابەدوای ساڵانی 960 یش کراوە گۆڕانکاریان لە پرۆگرامەکەدا کردووە هەنێ شتیان بۆ زیاد کردووە، لە فۆڕمێکی جیاواز و تازەتردا بنیاتیان ناوەتەوە، نەک ئەوەی کە دەستیان لە بنەما سەرەکیکاندا بێ، بەڵام بە توێژینەوەکان لە ساڵانی حەفتاکان گۆڕانکاری بەسەرا هات تا ساڵی نەوەتەکان، دواجار لە ساڵی 2002 دا ئاخیر گۆڕانکاری کە لە ئوستوڕالیا بەسەری دەهات و کردیان کۆمەڵێک دکتۆری بەڕێز لە پراکتیککردنی پرۆگرامەکەدا کۆمەڵێک شتیان بۆ زیاد کرد. ئەمە وا دەکات کە زۆرێک لە سەنتەر و مەرکەزەکانی شیاندن، دکتۆرە بەڕێزەکان، چارەسەرکەرەکان، مامۆستاکان ئەم پڕۆگرامە بەکار بهێنن. زۆر باش مامۆستا گوتت دەست تێوەردانێکی پێشوەختەیە کەواتە یانی تەمەن دیاری کراوە کە لەسەر تاقی بکرێتەوە ئەم پڕۆگرامە تەمەنی ئەو منداڵە یاخود تەمەنی ئەو کەسێک کە پێویستی بەم جۆرە ڕاهێنانەیە یاخود دەتوانرێت شیاندن بکرێت بۆ هەموو تەمەنێک دەگونجێت؟ بەڵێ خۆی ئەم پڕۆگرامە بۆ هەموو تەمەن و ئاستەکانە. زۆر باش. بەڵام کە ئەڵێین دەست پێشوەختە دەست تێوەردانی پێشوەختە ئەمە بۆ ئەو مناڵانەیە کە سەرەتا هەست بەو حاڵەتە دەکرێ ئەگەر نا بۆ کەسێکی گەورەش ئەتوانێ ئەو پڕۆگرامەی لەسەر جێبەجێ بکرێت بەوەی کە فۆرم و ڕێگا و شێوازەکانی ئیشکردنی ژیانی بگۆڕێ بەوەی کە کەسێکی بۆ نموونە وەسواسە چۆن ئەو وەسواسەی لەسەر خۆی لابەرێت لە هەر تەمەنێکدا بێت ئاسایی و بەکاردێت لە دنیادا بەکار هاتووە بەڵام ئێمە کە ئەمڕۆ باسی ئەکەین باس لەم شێوازە ئیشکردنە ئەکەین کە بۆ مناڵان بەکاردێت لە سەنتەرەکەمان. زۆر باشە مامۆستا بنەماکانی ئەم پڕۆگرامە پێک دێن لە چی؟ بنەما سەرەکیەکانی ئەم پڕۆگرامە بریتین لە، یەکەم شت ژینگە و زانیاری بیندراوە. ژینگە و زانیاری بیندراو بەڵێ. ئەبێ ئەو شوێنەی مناڵەکەی تیا ئیشی تیا ئەکرێ ژینگەیەکی ئاڵۆز نەبێ هەتا لە دانانی مۆبیلیات و مێز و کورسیەکان، لە دانانی ڕەفەکەی ناو ژوور، لە هۆکارە فێرکاریەکان لە ژووردا و ئەو مێزەی کە یاری لەسەر ئەکات، ئەوەی کە ڕاهێنانی لەگەڵ ئەکات، ئەو قەڵەمەی کە بەدەستیەوێتی، ڕەنگی ژوورەکە، ئەم ڕاخەرەی کە لە ژوورەکەیا ڕاخراوە، هەموو ئەمانە. بنەمایەکی ڕەئیسین بۆ ژینگەیەکی بینراو، واتە تۆ ئەبێ ژینگەیەک بۆ ئەو مناڵە فەراهەم بکەی توانای وەرگرتنی زانیاری لە تۆ هەبێت، واتە ئامادەی کەی بۆ ئەوەی کە تۆ ئەو شتەی تۆ ئەتەوێت ئەو لە تۆ وەری بگرێت. بۆ نموونە کاتێک مناڵێک لە ژینگەیەکی قەرەباڵغیە حەزی لە یاری و وەرگرتنە، ئەم بەرنامە ڕێگەت پێدات بیخەیتە گروپێکەوە لەناو گروپێک ڕاهێنان لەگەڵ ئەم مناڵەکەی. بە پێچەوانەوە هەنێ مناڵمان هەیە حەزی لە قەرەباڵغی و تێکەڵبوون نییە. ئەم پڕۆگرامە ڕێگەت پێ ئەدات بیبەی لە شوێنێک لە تاک لە ژوورێکی تاکا بە تایبەت دابنیشی ژینگەیەکی بۆ فەراهەم کەی بۆی ئیش و کارەکانی خۆتی لەگەڵ ئەکەی. یەکێکی تر لە بنەماکانی ئەم پڕۆگرامە زنجیرە چالاکییە. تۆ ئەبێ زنجیرە چالاکیەک هەبێ لە گروپەکەتا هەڵی بواسی قوتابیەکە فێرخوازەکە ئاگادار کەیتەوە کە ئێمە چی ئەکەین بەتەمانی چی بکەین بەنیازین چی بکەین چالاکەکە چییە چی پێویستە چۆن ئەکرێ چەنی کات پێویستە و دواجار فێری ئەوەشمان ئەکات کەم چالاکیە کرا تۆ چی بەدەست ئەهێنی لەو چالاکیە واتە وەکو لە سەرەتا ئیشارەتم پێ کۆی گشتی بەرنامەکە ئیش لەسەر هەموو شتە بینراوەکان دەکا واتە نابێ هیچ شتێکی غامز هەبێ بۆ فێرخوازە کە تۆ ئیشی لەگەڵ دەکەی یعنی هەموو کەلوپەلەکان لەبەر چاوی بن هەموو ئەو شتانەی کە پێویستی هەیە لە کارێکدا ئەنجامی بدات لەبەر دەستیدا بێت بۆی بتوانێت ڕیزبەندیە بکە لە ئەنجامدانی کارەکەدا یەکێکی تر ڕۆتین و نەرمیە ڕۆتین و نەرمی تۆ، ئێمە هەموومان لە ژیانی خۆماندا پێویستمان بە کۆمەڵێک ڕۆتینات هەیە کە ڕۆژانە بەکاری بێنین لە ژیانی ڕۆژانەمان. ئەو مناڵانەش هەر وەکو ئێمە پێویستان بە کۆمەڵێک ڕۆتینات هەیە، هەر لە دەست و چاو شردنێکی بەیانیانەوە، هەر لە دان شردنێکەوە، لەوەی کە ڕیازەی بەیانیان، لە نان خواردنیان، لە هەموو ئەو ڕۆتینانەی ڕۆژانە تۆ ئەتوانی فێری کەی، لە خۆگۆڕینیان، لە جل لەبەرکردنیان، لە هەموو ئەوانەی کە یەکێک لە مناڵێکی ئاسایی پێویستی پێیەتی فێری بێت لە ژیانی ڕۆژانەدا ئەمە ڕۆتینە بەڵام کاتێک ئەڵێن ڕۆتین و نەرمی زۆر شتێ لەوانەیە شتەکان لە جێگەی خۆیدا بە هاوسەنگی نەڕۆن ئەنی بۆ نمونە ناکرێت ئێستا ئەبێ مناڵ فێری ئەوە بکرێت ئەم ڕۆژێک کە ساردە ئەبێ قەمسەڵێکی لەبەرا بێ تۆ چۆن فێری ئەو مناڵەکەی لە ڕۆژ ئەمڕۆ کە ساردە یعنی ئەو معلوماتەی فێرەکەی یان بۆ نمونە هەمووان بە ڕێگا ئەڕۆین بەڵام ئەبێ فێری بکەی کاتێک بە ڕێگا و بە کۆڵان ئەڕۆی پێڵاو لە پێ بێ کە هاتیە ژوورەوە ئەبێ پێڵاوەکانت دابنێی ئەمە شوێنی پێڵاو لە پێکردنی هەر ڕۆشتنە هەر ئینجا فێری هەر لە ڕێگاکان هەنێ ڕێگا هەیە لە لێژیە سەرێک لێژی هەنێ هی تەختە هەنێکی هەورازە ئەبێ فێری ئەوە بکرێ ئەمەش هەر ڕێگایە بەڵام ئەم ڕێگا هەورازە ئەمەیان لێژە ئەمەیان تەختە واتە ئەبێ فێری تەحەدایەک بکرێ ئێمە پێی ئەڵێین لە جیاتی دانان بەڵێ زۆر جار ئێستا بۆ نمونە کە تۆ ئیشێک کارێک ئەکەی مەسەلەن من ئەمەوێ شتێک بنووسم ئەتوانم بە قەڵەمی جاف بینووسم بەس کە قەڵەمی جاف نەبوو قەڵەم ڕەساسیش هەیە ئێ بەڵام ماجیکیش هەیە وایە جاران تەباشیریش هەبوو ئەمان ها ئەمانە بەدیلن ئەبێ مناڵ فێری ئەمانە بکرێت بنەمایەکی تر سیستەمی کارە ئەبێ مناڵ فێری ئەوە بکرێت تۆ ئەبێ ئیش بکەی کارێک ئەنجام بدەی تێی بگەیەنی تۆ بەنیازی چی لەگەڵا بکەی و بۆ ئەو کارەی لەگەڵ ئەکەی و چۆن ئەو کارەی لەگەڵ دەکەی و کاتی پێویست چەندە بۆ ئەنجامدانی ئەو کارە و ئەو هۆکارانە چین کە بەکاردێن لە ئەنجامی کارەکە و دواجار ئەگەر کارەکە تەواو بوو مناڵەکە چی بەدەست دەهێنێت ئەمەیان کە بۆ نمونە زۆر کات بە پاداش دەتوانی بەکاری بێنی ئەتوانی زۆر جار وەکو یەکێک لە حەزەکان کە مناڵەکە حەزی لێیەتی لە پاداشتی ئەوەی کە کارەکەی بۆ ئەنجام داوی هاندانێک ئەبێ بۆی. مامۆستا گیان ئەم بنەمایانە دەبێت چۆن بگوازینەوە بۆ خێزان بەو واتایەی گەر منداڵێک چانسی ئەوەی نەبوو لە سەنتەرێک ئیستفادە بکات دەتوانرێ ئەم بنەمانە هەمووی بەیەکەوە چۆن بە خێزان بگەیەنین؟ زۆر ئاسانە خۆی گەورەی ئەم پرۆگرامە یەکێ لە سیفەتە زۆر باشەکانی ئەوەیە زۆر بە ئاسانی توانی پرۆگرامەکە لە دکتۆر و چارەسەرکارێکەوە بۆ مامۆستایەک لە مامۆستایەکەوە بۆ خێزانەکە دواتر ئامانج لەوەدا ئەوە بێ مناڵەکە پێویستی بە شوێنێک یا بە دکتۆرێک یا بە چارەسەرکەرێک نەبێت بۆ ئەوەی کە ئیشی لەگەڵ بکرێت دایک و باوکەکە فێر بکرێن بەوەی کە لە ڕێگەی کردنەوەی کۆمەڵێک کۆڕ و سیمینار و تێگەیاندن لەو بەرنامەیە، ئەو بەرنامەیە چییە، چۆن کار دەکا، پێویستی بە چییە، لە کاتی بۆ نموونە ئەوەی کە مناڵێک ئیشێکت بۆ ناکا، تۆ ئەو تەکنیکانە چین کە بەکاری دەهێنی ناچاریەکەی ئیشەکەت بۆ بکا، ئەی کە ئیشەکەی کرد لە کاتی ئیشکردنا چۆن فێری ئەکەی کە. زۆرجار بەهرەی خۆی تێکەڵەکە مناڵەکە ئەتوانی دایک و باوک کێش بکەی بۆ ناو پرۆگرامەکە بۆ ناو ئیشکردنەکە سەیر بە سەیرکردن بۆی ئەم ئەم شتانە لە ماڵەوە دووبارە بکاتەوە دواجار مناڵەکە لەو ژینگەی کە تایبەت کراوە بە فێرکردن جا ناوی سەنتەرێکە خەستەخانەیەکە دەربهێندرێت لە ماڵەوە زۆر ئازادانە مامۆستا دایک و باوک جێگەی دکتۆر و چارەسەرکەری بۆ بگرنەوە چونکە یەکێک لەم شانەی کە ئێمە لە ژیانی ڕۆژانەماندا هەیە ئەوەیە کە فێربوونی ڕۆتینە ئەم مناڵانش کاتێک فێری ڕۆتین بوون ئیشکردن لەگەڵیان ئاسانترە دەتوانین هەموو ئەو ئیش و کارانەی کە ئێمە پێویستمان پێیەتی مناڵێک بۆمان جێبەجێ بکات ئەتوانین لە ماڵەوەش لەگەڵی بکەین بەڵام بە مەرجێک پێشتر دایک و باوکە هۆشیاریەکان هەبێت لەسەر پرۆگرامەکە زانیاریان هەبێت لەسەر بناوە ئامانجەکانی پرۆگرامەکە چۆن ئیش لەسەر خاڵە بنچینەکانی پرۆگرامەکە بکرێت. بەڵێ زۆر ئاساییە. زۆر باشە مامۆستا بنەمایەکت باس کرد زۆر بە وردی و بە جوانیش بنەمای یەکەمیان ئەوەیە کە ئەو ژینگەیە کە منداڵەکە تێیدایەتی نابێ هیچ وروژێنەرێکی بینین بەو واتایەی کە منداڵەکە داخڵی ڕاهێنان بوو پێویستە حساب بۆ بچووکترین خاڵی ئەو ژینگەیە ئەو چوارچێوە بکرێت کە منداڵەکە ڕاهێنانی تێدەکات هەر لەوەیە کە بۆ نمونە ڕەنگی ڕایەخەکە ڕەنگی دیوارەکان ئەو شتانەی کە بە دیوارەکەوە هەڵوێسراوە یاخود ئەو شتانەی لەناو لۆکەر و لەسەر ڕەفەکانن، ئەمە بەو واتایە دێت کەواتە دەبێت ئێمە هەمیشە بە وردییەوە هەنگاو بنێین لەگەڵ دەستپێکی ڕاهێنانی هەر منداڵێک بۆ دەستپێکردنی ئەو ڕاهێنانانەی کە دەیەوێت. بەڵێ خۆی ئەزانی چۆنە ژینگە فاکتەر و هۆکاری سەرەکی شتەکەیە وایە پڕۆگرامەکە دەور دەبینێ، بەڵام تۆرە هەر پڕۆگرامێک کە لە ژینگەیەکی ئاڵۆز و سەرلێشێوانکەر و قەرەباڵغیا بێت، تۆ بۆ نموونە ژوورێک تۆ سەیرەکەی دە میزەڵانی پێوەیە، هەر یەکەی ڕەنگێکە، تۆ بۆ مناڵ ناچارەکەی سەیرە ڕەنگەکان کە؟ بۆ بۆ نموونە کۆمەڵێک ڕەفە لە ژوورەکەیا هەبێت ئەنواع جۆری یاری لەبێ؟ نا ئێستا بۆ نموونە ئێمە چیمان کردووە ئەم یاری کە پێویستە ئەیبەینە ژوورەکەوە باقیاتی تر لە ژووری سەرچاوە دائەنێین بۆی مناڵەکە تەرکیزی نەڕوا چونکە تۆ ئیشی بۆ زیاد ئەکەی لەوەی کە جارێ ئەتەوێت تەرکیزی بێتە لای ئیشەکەی تۆ کە ئەتەوێت چی لەگەڵا بکەی بەڵام تۆ بە هەموو ئەم شتانەی کە لە ژوورەکە هەبێت زیاتر بیری بڵاوتر دەبێت بۆیە تۆزێک گرنگی بە ژینگە کرا ژینگەی بینراو کاڵین مەبەستی ئەوەیە ئەو مناڵە لە کوێ ئەژی لە کوێ ڕاهێنانەکە لە کوێ گەورە ئەبێت. زۆر باش ناوبڕێک و دێینەوە لاتان بینەرانی بەڕێز. دووبارە سڵاوی خواتان لێبێت مامۆستا گیان ئەگەر بڵێین ئەم پرۆگرامە چ جیاوازیەک یاخود چ تایبەتمەندیەکی تایبەتی خۆی هەیە کە جیاوازی بکات لەگەڵ پرۆگرامەکانی تری ڕاهێنان؟ بەڵێ یەکێ لە تایبەتمەندیە هەرە جوانەکانی ئەم پرۆگرامە ئەوەیە پلانی شوێنگرەوە دەداتێ واتە تۆ ناچار ناکات بۆی کە پرسیار لە مناڵێک ئەکەی مناڵەکە توانای دەربڕینی زمانەوانی نییە تۆ تەسلیم ببی بڵێ تازە مناڵەکەم ناتوانێ ئەمە توانی لەم پرۆگرامەدا توانی شوێنگرەوەی وەکو ئاماژە ئەتوانی وەکو هێما بەکاربهێنی بۆی کە زمانی گفتوگۆ ساز بکەی لەگەڵ بەرامبەرت بۆ نمونە کاتێک مناڵێک کە لە تێگەشتنە باش نییە من پێ دەڵم ڕۆڵە گیان وەرە بەڵام لەگەڵ قسەکەم کە پێی دەڵم ڕۆڵە گیان وەرە کە لێم تێناگا وەرە یعنی چی ئەتوانی بەسەر جوڵاندنێک وەرە بە ئاماژەیەک بەدەست ئاماژەی بۆ پێی وەرە یعنی شوێنگرەوە دەداتێ ئەمە یەکێ لە سیفەتە جوانەکانی ئەم پرۆگرامە لەم پرۆگرامەدا مناڵ ناچار دەکرێت کە زۆر پشت بەخۆی ببەستێت واتە مناڵ ئەتوانێ ئەو بەهرەی کە هەیەتی ئەتوانی لە ڕێگەی ئەو پرۆگرامەوە بیدۆزیتەوە دەتوانی بۆ نمونە بزانی خاڵە بەهێزەکان و لاوازەکانی مناڵەکان چیە چونکە ئیش لەسەر ئەوە دەکات لە خاڵە بەهێزەکانی مناڵەکانەوە ئەتوانی ئیشی تری پێ بکەی بۆ نمونە مناڵێک خولیایەکی وێنەکێشانی هەیە دەتوانی لە ڕێگەی وێنەکێشانەوە زۆر شت هەیە فێری بکەی بۆ نمونە دوور لە ڕوتان چوونە تەوالێت زۆر ئاسایە لە ڕێگەی وێنەکێشانەوە فێری ئەکەی بۆ نمونە خۆ گۆڕین هەر فێری ئەکەی کە مادام حەزی لە وێنەکێشانە هەر بە وێنەکێشان فێری ئەکەی کە مناڵەکە چۆن خۆی ئەگۆڕێت یەکی لایەنەکانی تر ئەوەیە کە بۆ نمونە لە لایەنی کۆمەڵایەتیەوە دەتوانین لە ڕێگەی چیرۆکەوە چیرۆکی کۆمەڵایەتی بگێڕیتەوە بۆ مناڵە کاراکتەری بۆ دابنێی دوو کاراکتەر دابنێی کاراکتەرێکیان شتێکی خراپە ئەکات و سزاکەی ئەدرێت و کارێکی هەڵەی کردو کاراکتەرێکیان بۆ دانێی کە شتێکی باش دەکات و پاداشت دەکرێت یانی دەتوانی بە چیرۆکی کۆمەڵاتی بڕۆیتە ناو ژیانی مناڵەکانەوە لەم پرۆگرامەدا یەکی تر لەم. فێربوونی کارامەییە یعنی بۆ نمونە تۆ کەلوپەلەکان ئەدەیتە دەستی منداڵەکە مناڵەکە خۆی ڕێکیان دەخا واتە کارامەیەکی تیا دۆزیتەوە دەتوانی لەوانەیە ئێستا بۆ نمونە من ئەگەر کۆمەڵێک بازنە ڕیز کەم بە دوای یەکا کۆمەڵێک بازنە و سێگۆشە و چوارگۆشە بە سیستەمێکی هەڕەمەکی ڕیزیان بکەم بەڵام ئەگەر بیدەینە دەستی مناڵێک کارامەییەکی هەبێ لە ڕیزکردنەکانە لەوانەیە زۆر بە شێوازێکی هونەری جوانتر لە من ڕیزی بکات و هەروەها ئەم پرۆگرامە سیفەتێکی تری بۆ زیادبوونی فێربوونە یعنی جگە لەو مەعلوماتەی کە هەتا ئیختیاراتی ترت پێدەدات بۆ نمونە من ناکرێ بڵێم بۆ نموونە دەفتەر بەس بۆ نووسین بەکاردێت، لەوانەیە لەو پرۆگرامەدا دەفتەرەکە بەکاربێنی وەکو هۆکاری فێرکاری بۆ نووسین بەکاری بێنی، ئەتوانی بۆ شاردنەوەی شتێک بەکاری بێنی، ئەتوانی شت بخەیتە ژێر دەفتەرەکە، ئەتوانی شت بخەیتە سەر دەفتەرەکە، ئەتوانی دەفتەرەکە خۆی بەکاربێنیت، یانی کۆمەڵێک تەکنیک و ڕێگای تری تازەت پێشان ئەدات بۆ ئەوەی کە تۆزێک گشتگیرتر بێت. لە پرۆگرامەکانی تر. زۆر باش مامۆستا بۆ ئەو خێزانانەی کە بۆ نمونە لە ئەو منداڵ منداڵێکیان هەبێ خێزانێک توانای ئەوەی نەبێت کە ژوورێکی تاو تەرخان بکات بۆ ڕاهێنان کردنی منداڵەکە دەکرێ ئەگەر ژوورێک لە بەردەستدا نەبێت سوچێکی ماڵەکە یاخود شوێنێکی لابەلا دیاری بکرێ هەمان مەرج بنەمای ئەم پرۆگرامەی تێدا هەبێت و دەست بکات بە ڕاهێنان کردن لەگەڵ منداڵەکەی و بڵێ ئەمە بنەماکانی تیچیش لەم سوچی ماڵەکەمدا پەیڕەو دەکەم. زۆر زۆر ئاسایە. زۆر باشە. زۆر ئاسایە و زۆر گونجاوە خۆی ئێستا هەموومان ئێمەشمان واین بۆ ئێمە لە ماڵەوە ئەی ژووری میوانمان بۆ جیاوازە ڕاست. ئێمە ئەڵێین ئەمە ژووری میوانە بەڵێ. کە ڕووتە مەتبەخ ئەزانی مەتبەخ شوێنی هیندرە زۆر ئاسایە سوچێک لە سوچەکانی ماڵەکە تەرخانەکەم بۆ مناڵەکەی خۆم کە ئیشی لەگەڵ کەم لە ماڵەکەیا چونکە ئیشکردنی مناڵ تەبعەن ئەگەر لە سەنتەر و لە شوێنێکی ئەکادیمی بێ باشترە لەوەی لە ماڵە، بەڵام کە نەبوو هۆکار نییە بۆ ئەوەی کە تۆ بڵێی ناتوانم بیکەم. ژێر قادرمەیەک سوچێکی ماڵەکە شتێکی ئاڵۆز نەبێ مێز و کورسیەکی بۆ دائەنێم و شتێکی سادە و هەر ڕۆژەی ڕاهێنانێک گەرم دووقۆڵی بەرامبەرێک ئاستت لە ئاستی ئەوا بێت و بەرامبەر ئەو دابنیشە و مەهێڵە شتی زۆر وروژێنەر و ئاڵۆزکەر و سەرقاڵکەر لە چواردەورەی هەبێ لە ژوورەکەیا هەموو شتەکانی خۆتی لەگەڵ جێبەجێکەی. بەڵام گرنگ ئەوەیە لە هەوڵدان نەوەستی، بەردەوام بی، ناڵێی بۆ منی نایکا، مامۆستا بۆ لای ئێوە ئیشە ئەکا بۆ لای من نایکا، ئێمەش ئاوا بە ئاسانی پێی نەگەیشتووین، بۆ خستنە ناو دەنکەنۆکێک بۆ ناو پەرداخێک، لەوانەیە ئێمە سێ ڕۆژمان بوێ تا فێری ئەکەین چۆن دەنکەکە ئەگرێ، پێویستی بە چەند هەفتەیەک بێت چۆن ئەم ماسولکەی ئەجوڵێنێ، یان بۆ نموونە وێنەیەک کاتێک لە هینی پێکسەکە PECS و بەرنامەکانی تر جێبەجێ ئەکەی چونکە ABA ش و PECS یش و TEACCH یش و Lovaas و ئەمانە زۆر شتی تێکەڵکێشیان هەیە یعنی لە هەموو بەرنامەکانە لە هەمووانە خاڵی هاوبەش خاڵی هاوبەشیان هەیە بۆ نمونە لە TEACCH ە ئەڵێ ئەتوانی ئاماژە بەکاربێنی لە بری هینەکە لە PECS ات ئەڵێ ڕێک وێنەکەی پێشان بە بە وێنەی مناڵێک برسیەتی ئەڵێ وێنەی مەتبەخەکەی پێشان بە کەواتە بۆ کاتی هین ئەچیتەوێ یعنی تۆ توانی لە ماڵی خۆتا لە گۆشەیەکدا کۆمەڵێک لەو بەرنامانە تێکەڵ کەی مەرج نییە بۆ ڕاهێنانێکی ماسولکەی بەرنامەی TEACCH بێ ئەتوانی PECS بەکاربێنی توانی ABA بەکاربێنی. زۆر باشە مامۆستا ئەوەندەی کە گرنگی دراوە بە وروژێنەرە بینینەکان کە دەبێت حسابیان بۆ بکرێت لە بچووکترین خاڵیانەوە لەناو پرۆگرامی TEACCH هیچ ئاماژەیەک بۆ دەکە دەبێت حساب بۆ بۆ نمونە وروژێنەری دەنگیش بکرێت کە ئەم شوێنە هادیء بێ هیچ ژاوەژاو و دەنگە دەنگ و قەرەباڵغیەکی بەسەرەوە نەبێت تاوەکو منداڵەکە خێراتر توانای ئیستیجابەی هەبێت بۆ ئەو ڕاهێنانانەی کە پێی دەکرێت. خۆی مامۆستا کە ئەڵێین ژینگەی فیزیکی بەڵێ. هەموو لایەنەکان ئەگرێتەوە. هەموو لایەنەکان. لە هەتا لە گەرمی و ساردی، لە سەوتی بەرز و نزم، لە تاریکی و ڕووناکی، لە هەموو ڕەنگی ژوورەکان، هەموو کە وتت فیزیکی ئەبێ ئەو ژوورە ژوورێکی ئامادەکراو بێت. من و تۆ ئێستا لێرە قسەکەین و وتوێژەکەین، بەڵام ئەگەر لە ڕاڕەوەکەی پشتمانەوە مناڵێک بگریا سەرنجی یەکێکمان قەتع ئەبێ، تەرکیزمان ئەپچڕێ. ئەگەر بۆ ئێمە جارێک ڕاستە بۆ ئەو چەند جار ڕاستە، ئەم زووتر دائەبڕێ، زووتر قەتع ئەبێ. بۆیە زۆر ئاساییە ئەم ژینگە فیزیکە کە باسی دەکەین هەموو ئەو شتە باشانەی تیا جێبەجێ بکەینەوە کە مناڵێک ئەتوانێت لە ژینگەیەکی هادیە بتوانین ئیشی لەگەڵ بکەین. زۆر تەواو. هیچ شتێک ماوە مامۆستا ئاماژەی بکەی کە باسمان نەکردبێ لەناو پرۆگرامەدا؟ شتێک کە لە پرۆگرامی TEACCH ا زۆر ئەتوانین یانی جیای بکەینەوە لەوەکانی تر پرۆگرامی TEACCH تۆزێک مەتاتیەکەی زیاترە لە بەرنامەکانی تر و وەکو سەرەتا ئاماژەم پێدا ئەتوانین لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر دەستکاری بکەین ئەم دەستکاریکردنە ئەگەر بە شێوازێکی زانستی بێت و دروست بێت. ئەمە خێزان هان ئەدات خۆی ببێتە چارەسەرکەر. یانی بۆ نموونە بەرنامەکانی تر ڕێگەت پێ نادا. ناتوانێ خێزانێک لە ماڵەوە دابنیشێ یەکێ لە بڕگەکانی دەستکاری کات. واتە بڕاوەیە. ئەمە جێگیر کراوە بەو شێوە ئاوا نەبێ ناکرێ. ئەڵێ هیچی ترم قبوڵ نیە غەیری ئەوە نەبێ. زۆرێک لە چارەسەرخوازە بەڕێزەکانی ئێرە دکتۆرە بەڕێزەکان ئا کە دیقەت ئەیەی ئەڵێ من پرۆگرامێک ئەدەمە مناڵەکەی تۆ نازانم ئەگەر مەسەلە تیجاریش نەبێ جیای کردۆتەوە ئەڵێ مناڵەکەی تۆم ئیشەی لەگەڵ غەیری ئەمە ناکەی ئەوەتا بەرنامەی مناڵی تۆ بۆ مناڵی من نابێت ئەمە لە تیچە ئەوە نییە بەرنامەی مناڵی من و مناڵی تۆ توانین هەموومان بیگونجێنین بەپێی تایبەتمەندی منداڵەکە تایبەتمەندیەکەی و تەمەنی مناڵەکەشی ئێستا بۆ نمونە من ئەو ڕاهێنانی ماسولکەی کە ئەکەم بۆ مناڵێک ئەمەوێ ئیشی ماسولکەی لەگەڵ کەم کە بزانم مناڵەکە تەمەنی چوار ساڵانە من نابێ ئەو قورسە ئەو سەقلەی کە بەدەستێوێتی ئەبێ لە ئاستی تەمەنی مناڵەکە بێت بەڵام هەمان ڕاهێنانی ماسولکە لەگەڵ مناڵێکی یانزە ساڵان بکەی ئەتوانی جیاوازی لە هینەکانە بکەیت یا لە شێوە ئاستی بینینی مناڵەکە بۆ نمونە من ئەڵم ئاماژە بەکارهێنم ڕەنگ بەکارهێنم زۆر ئاساییە بۆ مناڵانەی سەرەتای دەستێوەردانەکەیە ئەم ڕەنگانەی کە هادیکەرەوەن بەکاریان بێنی لە چات ڕەنگە وروژێنەرەکان. بەڵام ئەو مناڵانەی کە ئاستێکی تەمەنیان هەیە و بەرەو پێش چوون و لە هەڵسەنگانەکانە بەرەو پێشن ئەتوانی هەموو ڕەنگانیان بۆ تێکەڵ کەی زۆر ئاساییە. یانی ئەمە شتێکی جوانە کە بەرنامەی تیچا هەیە. جیاوازیەک و تایبەتمەندیەکی جیاوازی هەیە. بەڵێ. یاخوا دەستکانت خۆش بێ سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئەو کاتەی کە پێت دای مامۆستا گیان. دەستی ئێوەش خۆش بێت بەخێربێن یاخوا بەهیوای ئەوەی ئیشاڵا سوودی هەبێ بۆ هەموو لایەکتان. زۆر سوپاس بۆ ئێوە. خێر بێن سەرچاوە. بینەرانی بەڕێزم لە درێژە پێدانی باسکردنی پڕۆگرامە جیهانیەکانی ڕاهێنان بۆ منداڵانی ئۆتیزم و خاوەن پێداویستی تایبەت ئیمڕۆ باسی پڕۆگرامی TEACCH مان کرد کە مەبەستمان لەوەیە کە دەبێ ئەو ژینگەی کە منداڵەکە ڕاهێنانی تێدا دەکرێ ژینگەیەکی گونجاو بێ لە ڕووی بینین و بیستن و سەلامەتیەوە لە پڕۆگرامەکانی پێشووتردا باسی پڕۆگرامی PECS و ABLLS و Lovaas و ABA مان کرد بۆ داهاتوو تریش بەڵێن بێ ئەو پرۆگرامانەی کە ماون ئیشاڵڵا بەرنامەیان لەگەڵ لەسەر دەکەین و لەگەڵ کەسانی پسپۆر قسە دەکەین سوپاس بۆ مامۆستا ڕێبین و سەنتەری ئەمین سوپاس بۆ هاوکارانم سوپاس بۆ ئێوەی بینەر کە تا ئێستا لەگەڵمان بوون.